پێم خۆشە لەسەر ئەم داگیرکاریی تورکیا و هەموو داگیرکەرەکانی دنیا بدوێم. ئەم نیشتیمانە هەمووی بەش کراوە لە دێر زەمانەوە هەرێکی و بەشێکی هەیە. هیچ کەسێ پێی خۆش نییە داگیرکاری بکرێتە سەر ئەو سنوورەی کە بۆی داگیر کراوە. ئێمەی کوردستان ئێمەی هەر چوار پارچە لە ئەساسا پارچە کراوین. ئێستا وڵاتان هەموو چاویان لەسەر ئەمە نیشتیمانە سەوزەی ئێمەیە. بۆ نمونە تورکیا ئێستا هاتووە داگیرکاریەکە لە خاکی کوردستانی ئێمەیە و دارەکانمان ئەبڕێتەوە ئەی سووتێنێ و تاڵانی ئەکا و بە شەرێک نییە لەسەر ئەم نیشتیمانە بێ کەسە قسە بکە. نیشتیمانەکەیان وا لێ کردوون بێ دەرگا و بێ پەنجەرە، هەر کەسێ خۆی پیا ئەکات دەستدرێژی ئەکات. بۆ من بەڕاستی هەر داربڕینەوەیەک هەر تەورێک ئەدرێت لە هەر دارێک شقارتێک ئەنرێ بە هەر پوشێکی ئەم نیشتیمانەوە بۆ من وەکوون لە ماڵەکەی خۆم بنرێ ئاوایە. ئەوەنە بە ئازارە چونکە ئێمە ژینگە پارێزین هەرێکێک لە کوردەکان بەگشتی. ئێمە ئەچین ساڵانە بەڕوو ئەڕوێنین و سەوزایی دروستەکەین لە هەر جێگایەکی دنیا بێ ئەوانیان بەجارێک بەشێکی زۆری فراوانی ئەم خاکەی ئێمە ئەسووتێنن دەک بە نەفرەت بن. چونکە ئێمەی کورد لە هەموو تەمەنمانە دەستمان بۆ هیچ شتێک درێژ نەکردووە بێت لەو نیشتیمانی خۆمان بە جوانی ڕایگرین. بەڵام پێم سەیرە ئەم هەموو داگیرکاری ئەکرێ بە درێژایی مێژوو ئەم سیاسەتمەدارانە ئەم حکوومەتە پەرتەوازەی ئێمە لە تاو سەروەت کۆکردنەوەی خۆیان نیشتیمانەکەیان لە بیرچە بێدەنگ کڕ و کاس بوون خۆیان کڕ و کاس کردووە. میلەتەکەیان ئەسڵەن والێ کردو کەس بیر لەوە ناکاتەوە کە بزانێت چی ڕوئەیە لە ماڵەکەیە. هەرێکێک لە کوردەکان چونکە بە کۆمەڵێ مەعاشی بێمانە و بێکار و بێکاسپی هەموو گێژ و سڕ و پەکەوتە بوون ئەتوانم بڵێن پەکەوتن لە ماڵەکەیانە. نیشتیمانەکان بە بەرچاویانەوە داگیرە کرێ هەزار تعدایان لێ ئەکرێ کەسێ نییە بڵێ بۆەوە. من زۆر سرم سوڕ ئەمێنێ لەم گەلی کوردەی ئێمە بەم شێوەیە ئاوە سست و لە هەموو مێژوە شتیوان نەبووە یعنی بێن وڵاتەکە داگیرکن خاکەکە داگیرکن تۆ بێدەنگ و سەرکەسبی سەیریان کە هەر ئاوا لە دوورەوە. اینجا هەر جارێک بە بڕووی بیانویەکەوە شتێک دروستەکەن و خەڵکەکەی پێوە مەشغوڵەکەن بۆ ئەوەی داگیرکەرەکان بە هەوەسی خوان زۆر بە ئیسراحەت دزیەکانیان بکەن لە نیشتیمانی ئێمە. من جارێکی کە ئەڵێم ئەوە بە نەفرەت بن ئەو کەسانی داگیرکاری و دەستدرێژیەکەنە سەر نیشتیمانی من ئەم نیشتیمانم خۆشەوێ دار و بەردیم خۆشەوێ ئێوە سەربەرز و سەرفراز بن.